با بزانین سوئالێک ڕەنگە لە لای هەندێک خەڵکی شتێک دروست بکە ئایا مەلائیک ئایا ئیبلیس لە مەلائیکە بوو یاخود شتێکی ترە ئیبلیس؟ هەندێک خیلاف هەیە لە بەینی زانایان بەڵام قەولی ئەسەح ئەوەیە کە ئیبلیس جنە مەلائیکە نییە بەڵام ئەوەنە عیبادەتی خوای کرد و تاعەتی خوای هەبوو عیبادەتی هەبوو گەیشتە ڕیزی مەلائیکە لەگەڵ مەلائیکەکانا بوو بەڵام خۆی مەلائیکە نییە جنە بە بەڵگەی یەکەم خوای تەعالا ئەفەرمێت دەربارەی مەلائیکەکان لا یعصون اللە ما امرهم ویفعلون ما یومرون مەلائیکەکان لا یعصون اللە ما امرهم جا ئەگەر ئیبلیس لە مەلائیکە بوایە بۆچی عصا اللە بۆ خوا پێی فەرموو سوجدە بەرە سوجدەی نەبرد خۆ مەلائیکە لا یعصون اللە ئەمە خاڵی یەکەم کە ئیبلیس مەلائیکە نییە خاڵی دووهەم ثبت أن الملائكة خلقت من نور وأن إبليس خلق من نار قال تعالى على لسان إبليس خلقتني من نار ما قال خلقتني من نور قال خلقتني من نار وخلقته من طين وفي الحديث الذي رواه مسلم أن النبي صلى الله عليه وسلم قال خلقت الملائكة من نور قال خلقتني من نار خلقت الملائكة من نور جا ئیبلیس ئەگەر مەلائیکە بوایە ئەبێ بوترایە خلقتنی من نور کەواتە لە ئاگر دروست کراوە بەڵام مەلائیکە لە نور دروست کراوە خلقت الملائكة من نور وخلق الجان من مارج من نار وخلق آدم مما وصف لكم جنش لە بڵێسە ئاگر دروست کراوە ئادەمش بەو شێوە دروست کرا کە خودا بۆتانی وەسف کردووە من طین من تراب ئەمە دوو سێهەم أن إبليس له ذرية ئیبلیس زوڕیەتی هەیە بەڵام مەلائیکە زوڕیەتیان نییە لا یتناکحون نە مناڵیان ئەبێ نە زەواجیان هەیە بەڵام ئیبلیس مناڵیان هەیە زوڕیەتیان هەیە عەینەن ژن و ژنخوازیان هەیە قال تعالى في سورة الكهف أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا أفتتخذونه وذريته إبليس ذريته هي بلان ملائكة ذريتها النية قال الحسن رحمه الله لم يكن إبليس من الملائكة طرفة عين وإنما هو من الجن وورد آية صريحة في سورة الكهف قال تعالى وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمین بدلا کەواتە زانیمان ئیبلیس لە مەلائیکە نییە جا ئەگەر ئیبلیس لە مەلائیکە نییە چۆن ئەمری پێکرا بە سوجدە کە مەلائیکەش نییە لە مەلائیکە نییە بۆ ئەمری پێکرا بۆ سوجدە بۆیە ئەوترێت هیچ ئیشکالێک نییە لەگەڵ مەلائیکە شاتا و خودا ئەمری پێکا بۆ سوجدە و کاتێ ئادەم سەلامی خوای لەسەر بێت لەگەڵ مەلائیکەیا بوو مەلائیکە هات بۆ دەوری سوجدەی بۆ برد لە ڕیزی مەلائیکەش بوو ئادەمش بەشەرە و مەلائیکەش نییە یا ڕەنگە بوترێت ئەی چۆن خوای گەورە و میهرەبان ئیستثنائی کرد بەڵام وەهاش نیە خۆی مەلائیکەش نیە الا ابلیس لم یکن من الساجدین کە مەلائیکەش نیە بۆ وتی الا ئیستثنای کرد ئەوش ئەوترێ ان هذا الاستثناء من باب الاستثناء المنقطع الذي لا يشترط فيه أن يكون المستثنى جزءا من المستثنى منه.